کۆنگرەکە بەڕاستی ئەمە ڕەنگە چەندەمین لێدوانم بێ لەبارەی کۆنگرەکەەوە زۆر بەلامەوە کارێکی باش بوو کۆنگرەکە کۆمیدەیەکی ئامادەکارە ڕێکی خست بوو و فرە ڕنگ و فرە دەنگ بوو فرەنەتەوە بوو خەڵکێکی جیاوازی تابوو هەر لە کلدانی سریانی ئاسووری کورد عرب و مەسهبە جیاوازەکان و گروپە جیاوازەکان بەڕاستی لە ئەوروپا خەڵک هاتبوو لە ئاسیە چوارپارچەی کوردستان کۆمەڵی کەسایەتی و کۆمەڵێ حیزب و کۆمەڵە گروپ ڕێکخرا بانگێشکرابن بۆ ئەوی لەو کۆنگرە هاوبەشی بکەن بەڕاستی بە شێوەیەکی جوان زۆر بەڕێکوپێکی بەڕێوە چوو زۆر مای خۆشحاڵیمان بوو کە ژن کۆمەڵە ژن لە هەریەکە و لە ڕەنگێک و لە دەنگێک ئاوا بە جیاوازی کۆبێتەوە لە ناو گروپێکی وایە زۆر مای خۆشحاڵیمان بوو هیوادارین بەردەوام بێ و سەرکەوتنی گەورەتر بەدەست بێنن بەڵێ گرنگێکی گەورەی هەیە لە ڕاستیە چونکە کوردستان کە کراوە بە چوار بەشەوە دابش کراوە بەسەر چوار دەوڵەتی داگیرکەرە ئەم چوار دەوڵەتە بە هەموو شێوەیە ئیشان و کاریان لەسەر ئەوە بۆکەوە پەرتەوازیی دروستکەن و ئەم پارچانە لە یەکتری داببڕێن و هەر پارچەیەک جیاواز بێ لە پارچێکی تر بەڵام ئەم جۆرە کۆنگرانە و ئەم جۆرە کۆبوونەوانە ئێمە نزیکە خاتەوە لەیەک ئێمە بەهۆیم کۆنگرانەوە یەکتری ئەناسین و زیاتر تێکەڵاوی دروستەکەین و زیاتر ئەتوانین کۆک بین لەسەر پرسەکانمان کە پرسی ژنانە بەڕاستی لەسەر هەر چوار پارچەی لەسەر ئاستی هەر چوار پارچەی کوردستان و ئەگەر هاتوو ئەم کۆنگرانە ئاوا بەم شێوەیە بەردەوام بێ ئێمە تێکەڵاوی و پەیوەندیمان باشترە بێ و تونگ و تۆڵترە بێ ئەتوانین لە داهاتووە هەوڵ بین ڕێکخراوێکی سەرتاسەری بۆ ژنان دروستکەین لەسەر ئاستی هەر چوار پارچەی کوردستان ڕوحێکی یا بە من وەکو مامۆستایەکی وەکو با بڵێن دەروون ناسێکی کۆمەڵایەتی و هەمووەکو کەسێکی کوردیش کە لەوێ سەیری ئەو وەزعەمە کرد بۆ من بەڕاستی ڕوحێکی زیندوی ئەیانێ هەستمە کرد جاری وایە هەستەکە ئێمە گلەیەکمان هەڵێن ئێمە بە زیندوی ڕوحمان مرد بەڵام لێ هەستمە کرد ڕوح زیندووە هێشتا هیوا زیندووە لە ڕۆژاوای کوردستان بە تایبەتی ئەو ڕوتینەی کە لە کۆنگرەکە بینیم هەموو کەس بە ماڵی خۆی ئەزانی هەموو کەس وای هەستە کرد کە ئەبێ ئەم کۆنگرێ بەسەرکەوتی بڕۆ چەندین کۆنگرەی تری لێ بێتەوە ئێمەش وەکو با بڵێن هەر وەکو ئێمە وەکو وەفدەکە کە تەواو بووین هەستمان کردەوە ئێمەش پێویستە ئەم جارە کۆنگرەیەک یاخو مەجلیسێکی هەر چوار پارچەی کوردستان لە هەر چوار پارچەی کوردستان ژن کۆبنەوانی و بە یەک دەنگ و بە یەک ڕەنگ بتوانین ئێمە شتێکی لەو شێوەیە و یاخود بە شێوازێکی جیاوازی هەر لەوە شێوەیە بێ ئێمە شتێکی واهی بکەین زۆر گرنگە بێ بۆ باشووری کوردستانیش